وەڵای تەبعەن شتێکی شتێکی ئاساییە یعنی جاری وایە کە حاکمێک دەرێ ئەوراقم نەخیندیتەوە ناتوانانی حزوریە بیتن و ینی دۆسەکەی نەخیندیتەوە یەک لە حاکمەکان حاکمی یەدەک بوو هاتبوو حاکمیش ئەسلی ئیجازە بوو لێ دۆسەکە دواخرا لە بۆ کاتێکی نادیار دواتر موعیدەکەی وەردەگرین زەختێکی زۆری هێز ئەمنیەکان لە ناو هۆڵی دادگا ئەوان هەبوو لە ناو هۆڵی دادگا لە مەمەڕەکان ینی باوەڕکە لەشکرێکیان هینابوو لە چەکدار هەندێک لە ئەو متهمانە کە هینابیان دەرکەوت فشاریان زۆر لەسەر دوانیان وتیان ئێمە پارێزەرمان ناوێ پرسیار لە هەموو کەسێکی دەکەم متهمەکەی لە ناو قەفەزی بیتن لە ناو قەفەسی بی بەرێ من مەحامیم ناوێ دیار بوو زەختی زۆر لەسەر کرابوو ینی دەموچاوی تێک چوو بوو نازانم ئەشکەنجەدراوی بەڵام زەختی زۆریان لەسەر کرابوو دوای وتیان ئێمە مەحامیمان ناوێت دەمانێت بەبێ مەحامی دۆست کەیسەکە بڕوا. بەڵێ هێزی ئەمنی هەبوو لە ژووری ناو قاعی مەحکەمەش و لە مەمەڕەکەش هەر یەکجار زۆر. بەڵێ هەموو هەموو بە چەکەوە لە ژوورێ بوون و بەڕاستی شتێکی زۆر خراپە بەداخەوە.